ئەو کەسانەی ناگونجێ و بۆیان ناکرێ کەڵەشاخ هەڵبکەن بکەن خوای گەورە هەموو لایەک بپارێزی ئەوانەی نەخۆشی تەڵاسیمان هەیە یاخود هەڵگری نەخۆشی تەڵاسیمان کە ئەو جۆرە کەسانە خوێنیان کەمە ناکرێ ئێمە خوێنیان لێ سەحب بکەین بەهۆی ئەوەی کە خوێنیان کەمە کەڵەشاخیش پرۆسەیەکە کە خوێنی لێ دەردێ ئەوانە ناتوانن کەڵەشاخ ئەنجام بدەن ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە خوای گەورە هەموو لایەک بپارێزی شوێنی برینەکانیان چا نابێ عیباڕەی کەڵەشاخیش بریتیە لە ڕووشاندنی شوێنەکان، لە بریندارکردن، ئەو کەسانەی کە برینیان چا نابێ ناتوانی کەڵەشاخیان بۆ ئەنجام بدەی، ئەوانەی کە زەختیان هەیە و زەختیان بەرزە و زەختیان کۆنتڕۆل نیە ئەوانەش ناکرێ کەڵەشاخیان بۆ ئەنجام بدەی، ئەو کەسانەی ئەو کەسانەی کە حەبی خوێن شلکردنەوە دەخۆن، ئەسپرین دەخۆن، حەبێکە کە خوێن شل دەکاتەوە، ئەوەش بە هەمان شێوە مەترسی هەیە و ناتوانی کەڵەشاخی بۆ ئەنجام بدەی چونکە لا سامح اللە لەوانەیە خوێنەکە ڕانەوەستێ، ئەو جۆرە کەسانە کەڵەشاخیان بۆ ئەنجام بدەن، کەسێک کە زۆر زۆر پیر بێ و لاواز بێ ناتوانی کەڵەشاخی بۆ ئەنجام بدەی، کەسێک کە مەسەن منداڵ بێ و زۆر منداڵ و لاواز بێ و بێ سحەت و سست بێ ئەو جۆرە کەسەش ناتوانی کەڵەشاخی بۆ ئەنجام بدەی.